هەردوو گەڕەکی گوڵان و پیشەسازی لە قەزای دەربەندیخان، بەهۆی کارگەکانی بلۆک و بەردهاڕینەوە ڕووبەڕووی گرفتی ژینگەیی بوونەتەوە. ژمارەی کارگەکان 100 کارگەیە و تەنها 15 مەتر لەو دوو گەڕەکەوە دوورن و دانیشتوانی هەردوو گەڕەکەش دەڵێن کارگەکان ژیان و گوزەرانی ئێمەیان تێکداوە. تەپوتۆز جارێ تەپوتۆز وەختێ بای ژێری بەیتر ئاست لەیرایشەوە سەیارە بێ لەیرایشەوە ئەم تۆزە کشتی لەگەڵ لێ ماڵانە سەیرکە خاس چۆن سپی بۆ ئەوە سەیرکە ئەو خێوە هینە چی پێ چ تێدا نیە سپیەت و تۆزی ئەم مەعمەلانە ژیانی بۆ نێڵێ. گەچ و خۆڵ ژیانی نێڵا نە بۆ خۆمان نە بۆ ماڵ و مناڵمان خۆ ئاگەدارە جاری وا جل ئەشۆرین دوو جار ی پی ئەکەین و ئەیوەین و ئەیشۆرین و هەم تێر نیە و هەر پیس و خۆڵە و گەچێ. ئەوە حاڵی دارەکانمانە ئەبێ خۆمان چی بین دوانزە مانگە ئەم تۆزە وایە هەمووی تووشی ڕەبۆ بوو هەمووی تووشی نەخۆشی بوو داواکارین لە لایەنی پەیوەندیدار بێن بە هانامانەوە. نەبوونی بوجە رێگرە بۆ گواستنەوەی کارگەکان و قایمقامی دەربەندیخانیش دەڵێت، لە هەوڵی ئەوەداین لەگەڵ دانیشتوانی هەردوو گەڕەک و خاوەن کارگەکان لەسەر بنەمایەکی هاوبەش ڕێک بکەوین. ئەرزیان بۆ تەخسیس کراوە، بەس ئەم ئەرزە پێویستی بە ڕێگاوبان و پێویستی بە کارەبا و پێویستی بە ئەوانە هەیە بۆ گواستنەوەیان. ڕاستی لە فەرمانگەی ژینگە، بەڕێوەبەرایەتی گەشەپێدانی پیشەسازی سلێمانی و لیژنەیەکی پەڕلەمانیش و چەندین لایەنی پەیوەندیداریش هاتوونەتە سەرخەت لەسەر خراپی ئەم تەپوتۆزەی کە بەسەر ئەو ماڵانەیا کرێ و ژیان تیایا سەخت بووە. فراوانبوونی شار و شارۆچکەکان و کارنەکردن بۆ جارێکی تر داڕشتنەوەی نەخشەی بنەڕەتی بووەتە کێشە و گرفت و خەڵک و حکوومەتیش پێکەوە گرفتاری نەبوونی بودجەن بۆ چارەسەرکردنیان. شاخەوان محەمەد، کوردسات نیوز، دەربەندیخان.